سلاوتان لبد عزیزان هیوادارم همو لیکتان زور باش بن عزیزان بخیر بین بو چنالی فیر بون و زور سپاس بو او کومنت کانتان بو لایک کانتان براستی هموی بو من مای خوشحالیه و بو من مای هندانا زور سپاس تان اکم و هیوادارم که او هاوریانی که او هاوریانی که هتانو پیان خوش فیر زمانی کوری بن هیوادارم که اگداریم بکن و چنالکی ایمان پی بناسینین بو اوی که چنالکه من گورتر بی و بتوانین او کسانی که حزین لیست فیر زمانی کوری بین زیادر سود ببینن. اینجا هاوریان امرو بابتکم بو آماده کردون سبارت با چونیتی دروست کردنی رسته لازمانی کوری دا. پیشتر امود که ام ویدیوی تان بو اکم بویا امرو او ویدیویم بو آماده کردون. عزیزان نام نشانی بابتکم من بریتی لوی که چون رسته دروست که لازمانی کوری دا. ببزلی واتا ایم چون بتوانین رسته کی تواوتی دروست کن. واتا ایا بکر بدوای برکارا بی اول ناو بی چون رستکا ریس بکین واتا چی بدوا چی دابد اما پیگاتی بابتا کمانا ایسا کانا اگر ایم بمانا بید بلین رستیک دروس کین او اکویت اصر اوی اتوید تو چی بلید بونمونا اتوی رستکا لچی پیگات بید لبکر پیگات بید تنها لبکر و برکار پیگات بید هموش تکتیا بی رستکا اکویت اصر اوی اتوی چی بلید بو امش ابی لرزمانه باش بید و تا جناوشتگان جیب که دو بکوریش اما بزانید بزانی اول ناوکان چین اول کارکان چین ابی امانه بزانی بو اوی بتوانی رستگا جیب که دو درستی بگید ایسا امانه وید ایما رستگ درست بکین پیگات بی لهمو اوانه و تا پیگات بید لبکر برکر کد شوین کر همو امانی تیا بید بزانین دا بید چی بدوی چی دا بید ایا لزمانی کوری دا ابید بکر بید اینجا برکر اینجا کر و یا خود ابی بکر بید اینجا اول کر یا اول ناو بمشوه استکانه دو تبینی معنی که زور گرنگا تبینی یکم اوه یکا که تک رسته درسته کن او رسته کاری تیا او قصی امانه بید کاری تیا اوه که تک رسته که درسته کن کار اکوه تا کتایی و واته همون که تک که تو سری فلیمه که گرانی که یا خود خود اتوی قصی بلید او رسته کاری تیا او سری کتایی که که او شیل کتایی او کارکه دوام شتیش یاسه اک منه با نمونه ایما یاسه که من چونه امانه رسته درست کن پیگت به لکارو اول کارو برکارو همو امانه چی بدوا چی داده یکم شد ابید بکر بید اینجا کت واتا کت با نمونه علی همو روژه دوینه اما دوای بکرکه او شه دید. دوای او شوین دید. بون منالی لمال و لبازار شوینه کن. او لسه ما دید. اینجا کانه برکر. اینجا اول کر. اینجا کر لکوتایه. استا کانه نمونه کمنه. بون منه علید. من همون روشک لمال و زور با کرسی سعیز منی کوری دکم. استا کانه باب زنین لیره من بکره همون روژگ لویا کاتا لمالاوه او شوینا با کرسی لویا اول کارا سعی کردن کارا و زمانی کوری بر کارا. استا اگر بیکین با کوری الین چی چونن می ایر چی بسا یال سیمهی کنگبونگ هیو هنگو کارل. ممشوه. بلام ایسا من ایکم با کوری. ابه یکم شد چی بید؟ ابه یکم شد وطمان بکر بید. بکره که من چیه؟ چونن. چونن. واتا من بکره. که واتا انوسین چونن. دوام شد ابید چی بید؟ وطمان ابید کاد بید. کاتا که من کامه همو روشک. بزمانی کوری با همو روشک الان میل. که واتا چونن میل من همو روشه. دوای او ابید شوین بید. شوینه که من لمال و شوینه که واتا چونن میل چی بیسا واتا ات هم لمال و. اینجا چی دید؟ ابید برکر بید. برکره که چیه؟ زمانی کوریه که واتا چوارم دانه برکر ابید هنگو گورل. دوای او ابید چی بید؟ ابید دوای برکر اول کرده. اول کره که من چیه؟ با کرسی. یول شیمهی. یول شیمهی واتا با کرسی. اینجا آخر شد. وطمان چی دید؟ کارکه منده. کارکه
سعی دەکەم سعی کردنە بە کۆری بە سعی کردنەڵە چی؟ کونگبوو کونگبوو هێ کونگبوو هێیە ئێستا ڕستەکەمان تەوا بوو ئەڵێن چی؟ چۆنن مەئیل چیبێسۆ هەنگوگۆرل یۆلشیمهی کونگبوو هێیە من لە ماڵەوە هەموو ڕۆژێ بە قورسی سعی زمانی کۆری دەکەم هاوڕێیان وەکو وتم شتەکە ئەگەیێتە سەر ئەوەی کە تۆ ئەتەوێ بڵێ چی ئێستا شێوەیەکی کە جۆری دۆم ئەگەر بمانەوێ ڕستێ دروست کەین تەنها لە بکەر و بەرکار و کار پێکات بێ ئەوە چی پێشتی ئەخێ ئێستا بۆ نمونە نمونێکمان هەیە ئەڵێن من ئەوە ئەزانم من ئەوە ئەزانم ئێستا بکەرەکەمان من ئەوە لەویا بەرکارە ئەزانم زانین کارەکەی وانە ئێستا چۆن ڕێکی ئەخێ ئێستا بە من ئەڵێن نا بە ئەوە ئەوترێ ئیگۆ ئەزانم کاری زانین پێی ئەوترێ ئارا کەواتە ئەڵێ نا ئارا ئیگۆ چی ئەڵێ وا ئەڵێ نەخێر بەڵکو بێ بکر بێت ئەنجا بەرکار ئەنجا کار ئەمە ڕستەی سەرێکیە بکر بەرکار کار بەم شێوەی ئەبێ بێ ئێستا ئەڵێن نا ئیگۆ ئارا واتە من ئەوە ئەزانم ڕستەیەکی کە ئەڵێ بۆ نموناڵێ من حەزم لەوەیە شتێک لە بەردەم تا ئەڵێ حەزم لەوەیە ئەڵێت نا ئیگۆ چواهێ نا ئیگۆ چواهێ بۆ نمونە ئەڵێن من لەوەیە زۆر باشم بۆ نمونە شتێک هەیە ئەڵێ بایاری بۆ نمونە دوو گۆڵێکی ئەڵێ ئا من لەوەیە زۆر باشم لەوەیە ئەڵێن نا ئیگۆ چالهێ نا ئیگۆ چالهێ چال لە چال هەتاوە هاتووە کارێکی باشەکەی یا کارێکی ڕاست ئەگەیت ئەوە چال هەتا بۆ ئەوە بەکاردێت ئێستا بۆ نمونە ڕستێکی کە دروستەکەین تەنها پێکاتووە لە بکەرێک و ئاوەڵ ناوێک سەرەتا بکەرەکە دێ ئەنجا ئاوەڵ ناوەکە ئەڵێن بۆ نمونەڵێن ئەو کوڕە زۆر زیرەکە ئەڵێن کنن توکتوک هەیە گەواتە ئەڵێن کنن توکتوک هەیە ئەو کوڕە زۆر زیرەکە یاخود کنیانن توکتوک هەیە ئەو کچە زۆر زیرەکە یاخود ئەڵێ نانن توکتوک هەیە من زۆر زیرەکم بەم شێوێ ئێستا نمونەیەکی کە ئەگەر بێت و تەنها ئاوەڵ ڕستێک دروستکەین ئاوەڵکار و کار بێت ئەوە سەرەتا وتمان کار هەموو کات دەکەوێتە کۆتاییەوە کەواتە کە ئاوەڵکارەکە دائەنین ئەنجا کارەکە ئێستا ئەم موشانە لێرەیە وەسفی کارەکە بوون ئەبنە ئاوەڵکار بۆ نموناڵێت هاکە ئەڵێن گود جۆب واتە کارێکی باشت کرد کارێکی باشت کرد ها تا بە کۆری ئەڵێ چال هەسۆیۆ ئۆ چال هەسۆیۆ چال واتە باش ئەها لە پێشەوە وتم لەویە بۆ نموتم نا ئیگۆ چال هەیە من لەوەیە زۆر باشم چال هەیە وتمان بۆ بەکاردە کارێکی باش بکەی یاخود کارێکی ڕاست بکەی هەسۆیۆ ئەوە لە هەتاوە هاتووە واتە کردن بۆ نمونە ئەڵێن خێرا وەرەوە ئەڵێن پارلی ئوسەیۆ پارلی پارلی واتە پارلی واتە خێرا لەویا وەسفی کارەکەی کردووە ئەمە ئاوەڵکارە کەواتە ئاوەڵکارەکە ئەنجا کار پارلی ئاوەڵکارە واتە خێرا ئوسەیۆ و واتە وەرە لە ئوتتاوە هاتووە ئوتتا واتە هاتن گاتا واتە ڕۆیشتن گاتا ڕۆیشتن ئوتتا هاتن ئەمە لە ڤیدیۆیەکی کە کردبووم کەواتە پارلی ئوسەیۆ واتە خێرا وەرە ئازیزان هیوادارم لە بابەتەکە تێگەیشت بێتن ئەی من بۆ ئێوم ئامادە کردبوو بابەتەکە لەسەر ئەوەی کە چۆن ڕستەکان ڕێک بخەین لە زمانی کۆریدا چۆن ڕستەکان دروست بکەین چۆن ڕێکیان خەین بەم شێوێ هیوادارم تێبینیەکانتان لەبەر بێت و تێگەیشت بێتن سپاس بۆ بینەریتان خواتان لەگەڵ ئەنیانگ